چۆمان فەرموو تۆ بەردەوام بە لە ڕووماڵی پرۆسی هەڵبژاردن لە پارێزگای هەڵبژە. کاتت باش ئێمە لە بنکەیشی دەنگدانین دیارە سێ بنکەی دەنگدان بۆ میدیاکان دیاریکراوە لە ئۆفیسی هەڵەبجەی کۆمیسیۆنی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم ئەم سێ بنکەیە کە میدیاکان دەتوانن ڕۆماڵەتەکەن ئێمە لە بەیانیەوە لە کاتژمێر هەشتەوە لێرێن وەک کارمەندانی کۆمیسیۆن دەڵێن یعنی پێش هەشت ئەوان دەنگەکانیان داوە ئێستا بە بەردەوامی هاوڵاتیان سەردانی بنکەکانی دەنگدان دەکەن وەکو پێشتر کەسوکاری شەیدان پێش بەڵێن لە دەست پێکی ڕۆماڵەکەی ئێمە داوایان لە هاوڵاتیان هەرێمی کوردستان کرد کە بچنە سەر سنوخەکانی دەنگدان و دەنگ بۆ لایانانە بدەن کە خوازیاری خۆیانەوە بۆ کە دەنگەکانیان بدەن. من بۆ زانر زیاتر دەچمە نوێنەر لایەنی چیانێک سیاسی مامۆستا پێم بڵێ کە پرۆسەی دەنگدان چۆن بەڕەوە دەچێت کە دەست پێکرد و ئێتا ئێستا چۆنە. بەڵێ، ئەمڕۆ لە سەعات کاتژمێر هەشتی بەیانیوە پرۆسەی دەنگدان دەستی پێکرد و هەموو وێستگەکان کرانەوە و نوێنەری لایەنە سیاسیەکان ئامادەن و کارمەندانی کۆمیسیۆن لە پێش سەعات هەشتەوە دەنگی خۆیان داوە. یعنی تا ئێستا هەر وێستگەیەک لەمانە چەند دەنگی تێماوە؟ هەتا ئێستا ئەم وێستگەکان نزیکەی 506 دەنگ 507 دەنگ خەڵکی تێدایە کە دەنگ بدات بە پێی وێستگەکان خۆیان. بەڵام ئەم بنکەیە چەند دەنگ دانی تێدایە؟ ئەم بنکەیە نزیکەی 3000 دەنگدەری تێدایە. زۆر سپاس. وەکو ئەوەی کە دەبینرێت بەردەوام بە شێوەیەکی گشتی هاوڵاتیان سەردانی بنکە و وێستگەکانی دەنگدان دەکەن لێرە کارمەندێکی کۆمیسیۆنی لێیە کە بەردەوام ئاڕاستەی ئەم لە یەکەم وێستگە یەکە پێی دەڵێت و لە ئەلف لێرە ناوی ئەلف تا ئەو پیتانە کە دیاریکرا ئەلف تا با لە دوایە وێستگەیە لە چینە وێستگەیەکی دیکە ئەو وانەی بە پێی حەرفی ئەبجەتی دیاریکراون لێرە ئەمی ئاماشە بۆ بکەم لە سنووری پارێزگای هەڵبژەدا کۆمیسیۆنی هەڵبژاردنەکان و ڕاپرسی هەشت بنکەی لاوشی داناوە واتە دەتوانرێت لەو بنکەهاش هەشت بنکەیە هاوکاری بنکەکانی دیکە یعنی بنکەی سەرێشیەکە ئەم بنکانە هەر گرفتێکی هاوڵاتیان گرفتیشان هەبێ بەتایبەت لە کاتی بنکەی لە کاتی بەڵێن کێشەی دەنگ یا کێشەی هەر هاوڵاتێکی دیکە ئەو کاتە دەتوانن لێرە لە بنکەی لاوەکی کە لە سنووری پارێزگای هەڵبژە هەشت بنکەی لاوەکی هاوکاری هاوڵاتیان دەکەن بۆی بچنە ناو ئەو بنکانەی کە دەنگدانی تێدایەوە بۆ ئەوەی کە بچرێ یعنی یەکێک لە بەردەم وێستگەکان ڕەنگە ینی قەرەباڵخەیەکی باشەیەوە ینی بەشێکی زۆر لەو هاوڵاتیانە ینی داوایان کردووە کە ئەوانەی کە دەنگیانەداوە بێن لەسەر سنوخەکانی دەنگدان و دەنگ بدەن و بەشێکی گرنگ لەو دەنگدانانە بەر من دەچمە لای هاوڵاتێک بۆ ئەوەی کە پێی بڵێم کە ینی خاتون سڵاو لە ئەم بەیانیاتی بۆ دەنگدان داواکاری تۆ چێ دەبێت؟ وەڵای داواکاریم ئەوەیە خەڵک بەشداری دەنگدان بکات. کەی وەسای بۆ دەنگدان بۆ بەشداری بکەی بە چایتر هەر ئیسراحەداتی نەژوورە و زۆریش نەوەسین هیچ گرفتێکدان نەبووە نەوەڵای ژە گرفتێ نیە داوای تووە چی لەوانێک هاوڵاتیان لەوانێک لە ماڵەوە دانیشتن تایسە ناتن وەڵاهی دانەنیشن لە ماڵ بە زووترینگات بێن دەنگی خۆیان بن و بڕۆنەوەی ئیسراحە دانیشن دڵی خۆیان ئاسوو دەکەن ئەوەی کە دەبینە بەشەکرەوە ئەو هەر وەڵای ئیسراحەت دیتر بۆ خۆی لە ماڵەوە دانیشتن زۆرپاس ینی ئەوەی کە لێرە ینی بە کارمەدانی کۆمیسیۆن لێرە بەشێکی ئەوان کە ئاماژە بۆ دەکەن ئەتوانین لە پەروەری بکەکە پرسیارکەین ینی لێرە ئەم بۆ ڕۆماڵی میدیاکان ڕپرسیارین ینی داکراو کە میدیاکان ڕۆماڵەتیا بکەن لێرە دوو کارمەندی کۆمیسیۆنی لێی ئەم دوانە ناوەکان دەدۆزنەوە بۆ ئەوی کە ئەم ئەمانە نوێنەری لایەنە سیاسەکان و ڕێکخراوەکان چاودێری ئەمان دەکەن بۆ ئەو ناوانێک کە لە بەردەستی ئەواندا ئەوانش بامەژەوە ناوەکان دەکەن ینی هەر کێشەی کە بێ بابنی نوێنەری لایەنە سیاسەکان دەتوانن سێری هاوڵاتی بکەن کە گومانان یعنی تەنانەت سەری جنسیەکەی و ئەو تەسکەریش بکەن کە لێرە هەیە ینی کارمەندەکان لێرە بە شێوەیەکی بەردەوام لە بەیانیەوە لێرەن و خۆیان دەڵێن لە کاتژمێر 6 و نیوە لێرە لە ناو بنکەکانی دەنگدانان نوێنەری لایەنە سیاسەکان ئامادەن و ئەوان دەنگیاندا و چاوەڕوانی دەنگدەران دەکەن. هەندێک لە وێستگانە ینی ئەمێ ئاماژە بکەم شوێنە ینی خاڵین ینی گەر هاوڵاتی بێت تووشەوەی زیحامە زۆرە نابێت بۆ کە کاتێک دەنگ دەدات و کاتێک دەیەوێت دەنگەکەی خۆی بات ئەوە تا ئەم وێستگەیە خاڵیە ئەوە تا کارمەندانی کۆمیسیۆن چاوەڕوان دەکەن کە هاوڵاتێک بێتە ژوورەوە چونکە ئەنێ بەشێوەیەکی بەردەوام هاوڵاتیان دێن و کارمەندانی کۆمیسیۆن ئامادەن وی داوا کەن لەوەی کە ئەوانەی کە دەنگدەرن بە زووی بێن دەنگەکانی خۆیان بن بۆ ئیزیحام نەکرێت لەوەی کە ینی ئێستا لە هەندێک وێستگە دەبینی ئیزیحامێکی زۆرە لە دەنگدانی تابەتە زەختێکی زۆر زۆر لەسەر بوو هەر بەیانی تۆ ینی وێستگەکانی خۆت ئێستا بەشێک لە وێستگانە خانووی پێویستە هاوڵاتیان بچنە دەنگدان کەسوکاری شەیدان دەڵێن دەنگدان ئەم دەنگدانە پرۆسەیەکی گرنگەوە پێویستە دەنگەکان بە بەردەوام بدرێ. من لێرە ئەم وێستگەی جێ دەڵم ئەم وێستگەی پێنج وێستگەی پێنج وێستگە لەناو
منکی دنگ دانه ده هیا و ناو ام دنگ منکی ده جگل 5000 3000 دنگ دری تیا هر منکی 500 دنگ دری تی ده هیا بشه یوشی بردام ده بینین لیره هاولاتیان و ساون بو چونه جورو بو دنگ ده من دسمه یوزگی شیتر جگل میزگانه که دان راون که چه بو رومالی میدیکن چه بو ای که یعنی بشه یوشی گشتی بحالتی هسایی و کارمندانی کومسون لیره پیشوازی لنگ دران دکن و هر دنگ دری لبوکوت مان لبزگی یک پیان و تری لحب پی حرفی اف جتی و هاولات یعنی که یعنی سرتا دیان و ویانیا یعنی دیان لیره بشه ویشی آوها دنگ دادن و لیره آوان نوکان هم بودو دوزنو یعنی هندک ویزگی های چین یعنی هاولات دنگ دری کم لیره و فاقر اگر دوا کن کم دن قبلین آوانی لکوم شون که بزوی بین دنگ کانی خویان بدن ام لم من که که من لیم مکتبی شیدانی چی میبرن لپالم من که دا من که لاوچیه کوم شون کردوتی و بو ام کو بو هر دنگ دری که شیبو و حتی لم من کانه دا پینج ام من که لاوچی که منی لیم لنه بپالم من که آیا پینج سرپشتی پینج کتاب خانه دکات ام کتاب خانه هاولاتی اگر گرفتی که بو لپالیم من که دا دتوانه ناوکانی بو دوزتو یعنی او کوی انسا کوم شون پیان راگ اندن اوان دتوانن اوان دتوانن که گرفتی که انها بو لبن که چی لاوین هوالی این بن که لاوی شکان بپرسن که نزیک ترین بن که لمالکانی انها یعنی لو بن که انها دتوانن اوال پرسن که گرفتی که انها بو چکر پیشتر که مسوین او خوی اماشا یعن با کرد چوار منگ انها دانا بو بو ای که هولاتیان ناوکانی خوان بدوز نو ناوکانی انها قلب کن هر گرفتی که لناوکانی انها هیا بلا یعنی بشه خوی انها لان بشه لناوکانی بدا خواهانی شان کم ترخم بون لوی که ناوکان هم دوزنو یسا گرفت کانان او هی بلان بزروی بین و لبن که ناوی شکان و بشویشی بردوامی ناوکانی خواهان هم دوزنو کوده بینن دنگدان بردوامه و کارمدانی کمسون بشویش باش پیش رازی لدنگدان دنگدان کن و گره اولتی چیش لیره گرفتی چی هبوی دچنه او من لناو میوزگو بون که دنگدان دا دگرمو لعیوه لرومار بردوامی لوی که ناوی زکان دنگدان دا بله چومان اسمان پیمیری کنه لالبجو دست خوش با رومالکت